بناوی خوای گورا سلاوتان لبیت برزن هشتمین کوبونوی پینز قولی لشاری هولیر به بیانجام کتایی هد امرو با جاری که تیره پینز لینکه لشاری هولیر کوبونوی که دیکی بیانجامیان لسر پرزی سروکاتی ریم انجام دو و ابرار نوین کوبونوی دا توش دوی نوزده روژی دیکی انجام دن لکوبونوی امرو دا چوار لینکه دو بجاردن دو دی پارتی سبرد با شوازیال بجاردنی سروکی ریمو پارتیج لکوبونوی ششی منگی دا تو ولامیان دا توا بیمانداری زور برز محمد حکیم سروکی وفدی دانسان کاری کومال اسلامی لکوبونو پینچ خوالکان تاو توی کوبونو که امرو دکن که محمد خیر و سپاس با آمده بونید سپاس بودنم زور سپاس اگر لسر تاو لو دست پیب کن امرو با چی اشتمین کوبونوی پینچ خوالی امروش جاری که به بیانجام کتایت بسم الله الرحمن الرحیم کوبونوی امرو دو انجامی تی در رانگین را اگر نبو خوی جورگ لانجامی هبو انجام که شو بو که ایمه چوار لینکه لماوی پیشو دا دو بجارده من آماده کرد که دو بجاردن که هر دو بجارده که کامل موادن که ماده کن ماده یاساین و زوریان لپروژه یاسای چوار لینکه دا هتوه و لگل بیرو بچونی پارتی دیموکراتی کردستانه که تیالکش من کردو دو بجارده یاسنگ من تقدیمی هم کردو که آن یکی لو بجاردانه حل بجارن دیاره اوان کاتی همی بسلو مبسته و داوی کاتی هم کرد که دیراسته یکی قولی وکو خویان فرمویان او بجاردانه بکن مجلس به درفتی اوی دا که کوبنوی داعتو لبر روزانی ججنیش دو آخره بوششی ده بلام که محمد پیشتر او دو بجارده اگر به دیاری کراوی بو بینرانی مبخیتر رو تا ایستا بفرمی او باستان لناوروکی او دو بجارده یا خود دقی او دو بجارده نکدوه دقی او دو بجارده بری تیلتی که او امر رخصانه بردم پارتی اما باستان نکردوه لبروی بریار منوا بو لکوبنوکه تسلیمی پارتی دیموکراتی کردستانی بکن جوانیه وفدی مفاوز پیشوی به طرفی برانبری بگات لحوکانی راگیاندن او بابتا بلاوکاتوه و در چونی و بابتش براستی امروی من چهار لعنه سیاسی که تیبینی من لسریه بو که ده بو اکو لروجنامه هاولاتی بلاو بوتا و تیبینی من لسریه بو بلام هر وفدی ده امسان کاری حیز بکنم این بلاو کرو پیشتر دیار ایک اکل لعنه کن و یعنی اندام اکل لعنه کن بلاوی کردیو تو گرنگوی که اوش بزن ریت چاکه که ایم هر چوار لعنه که او در چونی او بابت من پی باش نبو و پی من شده که خراب بو بلام داره ناورو که بجار دکان است دکره باسی بکنی لبرای که تسلیمی پارت دیموکراتی کردستان من کردو ماوی رابردو گفتو گوکانی ایمه لنیوان ایمه پارت دیموکراتی کردستان و لسر دو بابتی سریکی بو که بشی هر سریکین لیاسای سروکایتی هرم یعن بیروکی سرکی جیاوازین لنیوان امدو لیانه دا که چوار لیانه که پارتی دیموکراتی کردستان اویش اوی پارتی نیشار دوتا و که بیروکی حلب جاردنی سروکی لنه پرلمان پیر رفزه و ام چوار لیانه تأکید کنه سری للای که که پارتی دیموکراتی کردستان دعوی اوی که بالا نیو خلک حلب جاردنی با بکره ولی مقابل دائما آماده این که لده صلات کند قصه و باز بکن ایمش لکوبنوی پیشو کوبنوی که گشته بین بس راسته که کوبنوی پیشو با بله و حقیقت یکه گشته اوی پیش نیاره و کرا که ام این به تابل لنیو ایمه چوار لینه که ام پرسا تواو ایمه قفلی دین و بینیم ده سروکی حزبکان چکه کوبنوی که استه یه مهش کوبنوی لسه ده که اینجور نبدا ماشد پیدا در انجامی کوبنوی لطکه نیوانو پینج لعن سیاسیه بلا هم دواتر در کوبنوی پیشو کوبنوی حوتم یه ما رخصت من خواست و کچوال لعنکه و کوبوینوه او بو چونه آتا آراو که یه ما با بین دو بجارده تسلیمی پردی بلا دیاری که دخی بجارده کن چین که محمد دقیق بجارد دکان کروی که هر دو بجارده و یکی کن که سروک لنیو پرلمان حال بجارده لیره دا که اما خواستی چوار لینکه
لذا صلاته کان هندی لخواسته کانی پارتی دموکراتی کردستان بیته دی. با. که ایش زیاتر باعث اوده که کسروکی هریم فرمانده ی از چکدار کان بیه بلام ایش باستمانه تو بوی که ول ری مجلسی انجمنی که بیه انجمنی کسربازی که جیگری سروکی هریم و وزیری پیشمرگا و سپاسالاری هزی پیشمرگای کردستانی تی دبی و امش باعثا ریگ بخره. یعنی و از چکدار کان من کرده از کانی پیشمرگا. حتا آسایش و پولیس و آنها من لیه درک کردو. لیره دالم بچرده لبر اوی سروکی هریم هر کس بو. بشه دسالاتی هیا، بشه لد سالات جیب جیکر دکهی هیا. بویه هاتوین اما بر پرسیاری تیمان بو سروکی هریم لبردم پارلمانا دانا. و خاله کیتر که آماده من پیکرو لهر دو بچرده که بشه هر کس بو سروکی هریم درشوده به وازنامه لحزب کی پیشکش بکه. پیش اوی که پالو راو بی و تا ایکی لمرجکانی پالو راو بود دو بجارده که؟ بله لب جارده دو ما ایما کاتی که خواستی پارتی دموکراتی کردستان من ناو تا دی باوی که والا نیو خلکا حل بجاردن بکری با سروکا ما دا کاریه که سرکی پارتی دموکراتی کردستانا و خویان دعوان کردو آیا اگر ایو راضی بن باوی که والا سروک لنیو خلکا حل بجارده چی تانه لیما دعوی دکن؟ ایما نمقابلاتوین که وکو عراق ده صلاته کان من لودا که لنیو خلکه بونو میگه لنیو صلاته کان ما هکو ده صلاتی سروکی عراق دارن و ده صلاتی که پروتکلی دارن و بله بله خلک زور پسیاری دارن و بر پرسیاریتی من لحالتی دوم که لرزادنی لنیو خلکه لابر دو هت بر پرسیاری لپارلمان چون که ده صلاتی اوتوینیه زور باشه بپیو بجاده دوم اوی که سروک لنیو خلکه ده صلاتی پروتکلی لرنگ لنیو خلک رون نبی مثلا یوا د تانوید مثلا سروک ده صلاتی ده صلاتی که ده صلاتی لیدا جولاندنی هزی نبی نراست او بله ده صلاتی فرماندهی هزی پیشمرگی نبی همانو دگرین او بو سروکی انجمنی وزیران و ده صلاتی عفوی خاصی نبی و کاملا ده صلات که ایو ده صلات پروتکلی هن تین ده که دی بید مثلا اگر راست خور لیان خلق وال بجید دید او کاملا یعنی خالن که او سیانز خاله که پی مای بلاوش بو که پینج لعنه که پیشتر خویان لسری کوگ بون بله لیاسی سر نیون رایتی هریم دکار لدر و نیون را لیدوان ده دابن او هریم و هاو سنگی نیوان ده صلات کان و پیوندی نیوان ده صلات کان و نیوان هریم و فیدرال رک دخا لمناسبه سربازی کانات وقت بچدار دبی و نوراتی هریم دکه و کاملا لو دسالاتانی که بله زور باشه که وقت ایوا بفرمی امرو پیش نزدکان دب پارتی کم بچرده زیادتر لقبول بود آه پارتی لایم نه لچی بچرده کی حالا ما وقتی ایوا لی تند خوند دولت سکانیان ل رخساریان کام بجاردن پی باشد. اوی من خوند موقع که پارتی دموکراتی کردستان لب جاردی نیو پارلمان تصور کنم که مترسی کیلا بر پرسیاری تکه هیا. چون اینک مترسی وقبلی بوچونی وای که سرکیاریم بر پرسیار نبی برام بر پارلمان. لودت سین کلی پرسین مسیری لب سینوی پارلمان یا لودت سین ناو پارلمان. اینی جوره گلم. سرکال بچیه. جوره گلم. نه زیادتر لوی بابت که او بیه که سروکی هریم همون روژه بانک ریت پارلمان و مساله بکری او پرسیاره که لوی او بیه مرجیم پرسیار خویان کردی بیتیم بلا هم تو لیم پرسی خویندنوه چیه خویندنوه تو موه که پارتی دیموکراتی کردستانی که لوی حکار سرکیانی که وای لده که لگل او نبیه سروک لینه و پارلمان رو بجره یعنی پیشبینی او دکه که او سروکه بانک ریت پارلمان و پرسیاری بر مساله بکری استجواب بکری مساله بکری و پرسیاری آنها آیا اما سرکیشه بود لادانی بود لابردنی یا نه یعنی اویمش باس من لعو کرد که او بابته کاتی ای و بیسل من لعو پارلمان حالا بجره مسئله مساله که اولش نیازهایی که لگل من داره و دکین که رکه این لسر او حالا یعنی اون سرگ جورت ل پارلمان دبینه أو يمكن نلاقي أوان بيان أوان إجدار بهندي أولاد نمونة ده يعني إنه كسر وكذا إلا جنائيا بالبرسيارة يعني لحالة خيانة عظمى يعني خرق دستور يعني لو حالة جورانية بالبرسيارة أيش كدبي محكمة جنائية أو بالبرسيارة تبخات أستوي وبدأ تبرلمان برلمان صاحبي ثقيل يبكى أما بو أو حالته أوان
ان احتمال خوندنو یک ام بو خلی استا خلی پیشو هبیو این قناعت یان وابه ک گرچ من اروپی متن وتم تماشا ک او او کوچونم پروژه اسات زرابت پیشکش کردین بله ماده 16 وتم او 10 سال او ماده هه 2005 تا کو 2000 بس چی ک 2000 اما ده دلیل بلای کم و سیل سرچواری اندامانی انجمن نشتیانی پارلمان لدندانی که نیه ده اتوان سرگ لی مطمئن بخر یک قط هولدانی کی وان بود ده سالا که امبرگی جاب جاب کری لکاتی که ک گرفت بودن نیو پارلمانی کردستان و خلی پیش تر سیل آنیو پوزیون بود قط هول مدرآ مبیت اما یعنی کار بود من نکر بله ما استم سیل سرچوار ولی ام هر وقت هولدانی کیش لعنه کولی نده اما يعني امضاء كوكاتو بو صاحبي ثقة لبرو او خندنو اتمان لا يوا لبي متمان يوا زياتر دروس بو بلام كاي محمد اوان ما تسيو شني كلني وبرلمان بي مثلا رنكا نتوان مثلا سروق سروق لبشكي اوان بي بونو من لا انا كان ريب كون لو برلمان سروق بو بارتي او زين شو انا يعني خالك ك ك ك عبد الحكيم خالك ك اويك ام شو على انا زياتر تركيزك انا سريع وشويه دبي بحثی اوج بکری که چون دوانی دسالاتی جیب جی کردند بذست یک لعنت آب. طبعا پارتی دموکراتی کردستان خنعتی آنواه که آوان کشوری ندیانن آسایی او دوانش بذست یان آب. یعنی اگر سرگل نیو خلق خلب جری او سرگ همو خلق دنی پیدا و تا او پیوست نیه با حزبی که او. بلام دیارن لعنت کانتریش که تأکید دکن لسروی که سرور لعنت و پارلمان بیو که سروکو کو سروکی عراق هتیت او محاصصه و هتیت او پشکو که پشکی لعنتی که بوده بله خالکانی به پشرنده و گرفته که تأسته و امش که ایم او کو کامل اسلامی و راستی دوست جلسه تأکیدی لیا کینه و که پیشتریم پیش نیار و من کردم کابینه لسر خالبندی داره به مزرعه او خالبندی داره به سروکی هریمیش بگریت او. سروکی هریم. شتم او خالبندیه. سروکی هریمی تی دعو. دبی تی دعو. نه خو تی دعو نبود. خو بعدالت دعوش نکرده او پست کن. بوی مجارو بار باست او دکان کس کتیرمان به خیر و بیر پیدا اون که من وکو پیام اوشته کی حاله؟ چون که من پیش موتن لکو بنا کن پنج لعنتی سرکی هست. اما شش کرسی منه. لصتا ششی پست کن من ایه. یک ملیم زیاد من نه. ایوا لصتاشنی پوسته کن تمام رسیست ایوا. ایوا تصور نکنم من لصتاششی خواهم ما اگر بخ خوی مشکلی خال بندی اینیه ممان لصتاش رکهایی. بله لصتاشتن هی اگر کوی پوسته کن حساب کی؟ بله لصتاشتن برکوتو لکابینی هشت مگر کوی پوسته کن حساب کی؟ لصتاشش من بر نکوتو. بو خال بندی لای خواهم آنها و دامو دزگاکا حزب کانی خواهم بمانه انجکرده بو. کشته کی عوسانگ کتیای داد به آیا سرکی انجمنی وزیران وزیری زراعه و کویک دبن نخیر زود باشه بسیار وقت که مثلاً ایوا راتن و کشور لعنت که کنابی هر دو صلاتی جیب جکن لای پارتیک بید اما قصیه که دکریه بله یعنی اما ما فی کشور لعنت باس لوب کن و تایب دو لعنتی که کرسی انزوره زیادتر تاکید کردن سر زود باشه بله ما یه وی که استقلالی و دکری باز دو که او دو بجاده که برزد باشه که یعنی پاشکشیر داوکاری کنی خودت. اما پیشانی او پروژه‌ای که همواریاسه سرکاتیم که او پیشتر ل پارلمان لرگای فракسون کنی خودتان پیشکشتن کرد. اون پیشانی نیه؟ پیشانی ل شیوازی هلب جدی سرکه. بله می‌بوه اگر او یاسای کاری ل سر دکریت گفت کو بده کری. یعنی او. بله ما اول ما کم رونه یعنی اول چه لعنتی که امضا کرد و دیار بخوان گرفته که امبو درست بود ل تا کردنی پروسه تشریع که پروسه تشریع که بله زورینه کی پارلمانی ده ونیا زورینه پارلمان نه حتی دی ونیا زور باشه بد بجارده آو دبجارده چطور سیستمی که من دیت بونم لگ بجارده یکم به او سیستمی پارلمانی بلام لبجارده دوم داریم هر بجار سیستم اصلا نه او سیستمی پارلمانی باشتره اوی راست بله یعنی سیستمی پارلمانی حقیقتا زور بی ولاتان که سیستمی پارلمانی آنها سرول نه پارلمان را بجارن بلام هش اندی ولات و کنم سوآن نیو خلق کلی بجارن لبرو معارض نیه لگل وایا بوی مشتی که من نکرد ولی لگل نگفتم دروش مکمانه که برز بانک رو دو تا چند ساله شکی پیچ آوانه بی. یعنی هدف کنن سیستم پارلمانی که
هردوو یان سیستمی پەرلەمانی بڵێ باشە زۆر باشە بەڵام ئەوەی کە بەڕێز باسی کرد بژاردە یەکەم سەرۆک لەبەردەم پەرلەمان بەرپرسیارە بەس بژاردەی دووەم بۆچی ئێوە سەرۆک لەبەردەم پەرلەمان بەرپرسیار نیە خۆی ڕخنەیە گیرە لە هەندێ مەسەلەن هەندێ ئەوانی کە شارەزاییان لە یاسایە وتیان چۆن یعنی ئێوە لە نێو خەڵک هەڵی بژێرن و بەڵام دەسەڵاتی کەمە دەنێ بۆ چۆن لە ناو پەرلەمان هەڵی بژێرن و دەسەڵاتی نەختە زیادە دەنێ ئەمە لە شوێنی تر نیە ئمە وتم حکمان لە شوێنی تر نیە خۆ هەر وڵاتە وڵاتەی سەرۆکی نییە ئەوە نیە یعنی ئێوە ئێمە لە کوردستان ناژین وتوانین تەنزیمی یاسای خۆمان بەشێ لێرە وەرگرین بەشێک لەوێش وەرگرین هیچ معارض و متناقض نییە لەگەڵ ئەو دروشمانەی کە بەرزمان کردوەتەوە زۆر باش ئەو دوو بژاردەیە بۆ ئێستا یان بۆ هەڵبژاردنی 2017 خەڵک پرسیار لە دەکەی ئێستا ئێوە دەتانەوێت مەسەلەن سیستەمی هەڵبژاردنی سەرەوە دیاری بکەن بۆ گفتوگۆ بۆ ئێستا ئێمە لە گفتوگۆ داین دیاریتان نەکردو بۆ کە ئێمە لە گفتوگۆ داین یعنی بەڵام ئێمە ئەوانی کە نووسیمانە مەرجبانەوەی بخرێتە دەستوورەوە ڕاپرسی لەسەر بکرێ یعنی لە دەسەڵاتەکان کە ئێستا لژنەی یاسایی تێدا چەقیون و ماوەکەشیان تەواو بووە لژنەی دەستوری بڵێن لژنەی دەستوری دەبێ ئەگەر هەردوو لایەنەکە لەسەر بڵێن لایەنەکان لەسەر بژاردەیەک ڕێککەوتن ئەو بژاردە دەبێ چێت دەستوری بخرێتە ڕاپرسیەوە خۆ قبولیەوەمان نییە ڕاپرسیش بخرێتە 2017 زۆر باشە لە پاڵ لەسەر دەستور باشە لە پاڵ ئەو دوو بژاردەیە ئەو دوو بژاردەیە تەنان ڕاپرسی لەسەر دەستور هەیە یاخود مەرجی دیکەش هەیە نا ئێمە پرۆژێ یان وەرەقەیەکی چاکسازی بە پارتیمان و تۆ کە لەگەڵ هەرێک لەو بژاردەیە هاتە بڕیاردان ئێمە هاوپێچێکمانەیە کە وەرەقەیەکی ئیسلاحی چاکسازیە یان کۆمەڵی بنەمایە یان کۆمەڵی داواکاریە کە دەبێت وەکو تفاقێکی سیاسی تفاقی لەسەر بکەین لە سەرووی هەموویانەوە ئێمە وەکو چوارلایەنە ئەنگاوەکانمان بۆ ئەوەی ئەم هەرێمە ببێتە خاوەن دەستور کە بووینە خاوەن دەستور ئەم کێشە یاسایانەی کە ئێستا چەندێکە تووشی بووین توش نابینەوە کات ئەو کاتچکە یاسا دەستور ئاسانتر ناتوانرێت دەستکاری بکرێ بەڵام یاسا دەکرێت ئەو کجا دەستور خەرقی دەستور ئەگەر سەرۆکی هەرێمیش بیکا هەر کەس سەرۆکی هەرێم بوو دەکرێت ئەو کات مەحکەمەی جینایی یان مەحکەمەی دەستوری بڵێن تانەی لێ بگرێ و بیداتە پەرلەمان و پەرلەمان متمانەی لێ وەرگێ چکە خەرقی دەستوری کردووە هەتە پێشێلکردنی دەستور لەبەرەوە قانونی ئەساسیە زۆر گەورەترە لە پێشێلکردنی یاسایەك زۆر باشە بینە سەرەوەی کە بەڕێز باسی کرد لە پێشنیازەکان ئەو بووە کە لاردوو ئەوەتان بەمەرز گتوە نابێت سەرۆکی حزب و سەرۆکی هەرێم بێت ئمە گفتوگۆکەین کارکەین یعنی مەرج من پێم خۆش نیە بڵێن مەرجمان گرتووە مەرجیان گرتووەمە لە هەردوو یانوسیمانەوە زانی چۆنە یعنی پێشنیاری دەقێک کرا کە سەرۆکی هەرێم لەلایەک بوو سەرۆکی ئەنجومەنی وەزیران لەلایەکی کە بوو ئەو تەقریبەن وەکو چارەسەرێکی مامناوەند و مەطلەبێکی مەقبولە کە بۆ ئەو سەرۆکی هەرێمە هەموو لایەنەکان بتوان مامەڵەی لەگەڵ بکەن و لە قەیرانەکانە بێ لایەن بێ ئیستقالە لەو حزبە بداوانە پەیوەندی بۆ کە ئیستقالەیدا ئەو کات دەکرێت چاودێری بکرێ و ئەو سەرکردایەتی و حزبە ئابلوقەی نەدەن و ئەوان هەموو شتی پێبگەێن و ڕوبیانیان راپۆرت بخەنە بەردەستی و ئێواران لی کۆ ببنەوە و ینی ئەوە حاڵەتێکی کە حتمەن وایە کاتێکە سەرۆک هەر کەسێ بوو ئێمە ئێستا دوور لە شەخص باسی دەکەین دوور لە شەخص باسی دەکەین چکە ئەمڕۆ حتمەن نازا ئاماژەتان پێکری و زانیتان ئێمە پەیامێکی عەلامیمانە بۆ کۆبنەوە بۆیە من دەبێت خۆم پێش هەموو کەس پێوە پابند بم ڕاستەکەی پێشم خۆش هەموو کەناڵەکان پێوە پابند بن با ئێمە ئەم گفتوگۆ یاساییشەکەین و ئەم ئەزمە سیاسیش تێپەڕێنین بەڵام خۆ لە تەشیر و ناوزڕاندن و ئەوانە دەپارێزین زۆر باش ئەوەی کە کۆبوونەوە کە بەڕێز باست لەوە کە پێشتر بژاردەکان حتمما بەر لەوەی کێوە بە فەرمی تەسنەکەن پارتیش بژاردەکانی زانیوە بەڵام بۆچی کۆبوونەوە کە بۆ 19 ڕۆژی دی کە دواخرەکە شەشی مانگیداهاتوە ئەمە کات کوشتنی لێ دەخوێنرێتەوە یاخود چی مەسەرن ئارەسە داواکاری پارتی بۆ وادەیان هەرچوار هەر پێنج لایەنەکە بوو وەڵای هەیە لە ئەندامانی وەفد دیارە جەژنە و سەفەریان هەیە و ینی مەوعودی پێشتریان هەیە ئەوە هۆکارێکە ینی هەر هۆکارەکە و نیە پارتی دیراسەیەەکە
يعني او يكي له كارا كان بو اگر نه اما با پیش می‌نی خود یعنی کاتکوش نیستی لی نخوین ره تو؟ اما لبر او وفدي مفاوض زمان دامی کم لی یعنی خود زور باشه جواب جناب بلا... پاریز باشه زور باشه بلام باز لو دکری که مثلا پارتی کار لسر و دکات تا مثلا بیستی دا مسئله دواب خابون من اوی که پیشتر لیانا کنده انگو سروکی پرلمان ارکود استالات کانی سروکی ریم در راه پرینه که پیاسه سروکاتی هم شاز دروغه دواتر یعنی دو خب میشه یو بمینه تو نه ام دو خیلی صالحی پر دموکراتی کردستان نیه چون ل بو چون کم شوار لیانا خواهم بواردو لباس کردینی هندی بابت که پیوندی به سروکاتی هریم وحی بو چون که هزبه پر پرسیارتی دکن چون که یعنی تصور ما یعنی اما بو آینده تو شرکی دستوری که شرکی یاسایی که شرکی شخصی نیه شرکی بنمالی نیه لبر او بر پرسیارانه معاملا که خود پاراستو لهنده تعبیر که بکاری بینی لهنده دقی یاسایی که بکاری بینی یعنی اما دعای گرفتی تریش من دیتا پیش حتی رسل بجاردکان ریکوین چون دعای... گرفتی یاسایی نیه بجاردکان؟ نه دعای گرفتی شخصی شیتا پیش گرفتی شخصی شیه؟ گرفتی شخصی شیه بله دعای ده یعنی گرفتی شخصی شیه تا پیش تا استا هم چوار لعنه خواهن پرستو لحنده تعبیر خواهم چوار لعنه تا که استا قناعتی هن به بریارکه انجومنی شورای هریم نیه بوتی و که با پی اوه با پی اوه استا دبینین برس کاغ مسعود صلاح یعنی خوی ممارسه ایشی خوی که هر پیش بوده بس یعنی بس خواه چوار لعنه قناعتی هن به بریاره نیه وهم چهار لعنه و بابته تقریبا هسته کم یعنی لعلامی همو و لیتوانه کن خواهن لی پاراستو بو اوی یعنی گرژیه که درست نبیه گفتو که کن را بگیره زور باشه سبت به کبونوی دوی نوزده روش گرشه شی منگی دهات پی دوی دوی کبونو دبید تصور نکم دوی کبونو ببید بلا هم رو که حکیم یعنی مسئله ججن و چند روزی ججن و او شوی که حکمتی هرم شش روزی راگه اندوانیه بله. اما انا همی پاسا اون که مکوبنوی بره دعا بخرایه زور باش دعای پارتیش دعا انکر که دراسه که قولی او بابت بکن دعا دراسه قولیش روزی زوریه و یعنی او درفته دراوه پی موانیه یعنی همو معنی آماده بین والا چند مانی اکتر با بابت او خریده یعنی او تاکیه لگالم کوبنوان درون لروی زمان و لروی کاتا من تصور ما این زیگ بوینه تو لوی که یعنی به یک بگین یعنی لیک جابینه یعنی کم یعنی پیش می تو لیک زیابونه و که یا خود نه من امید کم که یک کم یعنی بی پیک بی دزام اوک امید امیده که بلام پیش بینی کن برای ورسن یعنی نزیک لوا نزیک لوا دکتر بلین پنجاه یک بچرونه زور باش اندامی که سکریاتی پارتیم رول دوانه که دا بو مال پاری حزب کی بعض لو دو بجارده ایوه دکا بجارده بجارنی سروگ لنا و پارلمان و هل بجارنی سروگ لنا و خلقه و بعض لو دکا که ایوه خودان قیرانی سروکات هریم تان دروسه و لبر برجواندی حزبی و ورجانی شقام بو اگر نبو پیشتر باز نبو نبو سروگ لنا خلقه و هل بجارده نه او برادر خوی یعنی جاره اگه ایلی اصا حزبکی او گرفتی درست کرد و 36/2015 او امنین امضا من کرد و کلس 19/8/2015 ماوی سروکی هریم کوتاهی دیو یارای دوباره و نوانیه و یعنی دبو خویان با دو سال قناعت نکن لگل او کاد لگل یکی تین اجتماعی کردستانه وانی او قیرانه من درست ما نکرد و چند جاری لکوبنوگان پیمانتون باو ککم ام قیرانه خودتان درستان کرده و دستی خودتان یاسا یکتانی نه یاسا که خوکات دکره هلو جاردن بکن وانیه؟ دکره چهار سال ده چهار بله یعنی دکره هر کرتان به یاسا چهار نه باش بوایه وانیه خودتان نتان کرده بزوری نه ایواشه که کرتان خودتان دو سالتان کرده و تحدیدتان کرده و دواتر نوسیو تان یارای دوباره بونوش نیه ایتر ای سب وقلي لخلقه كم بس دي خطة أنا وقلت تتابع وانا نية ل ل ل ايوه بو كوبونا وكان كلا وبابا تانا ده شون هيز برجون ديك حزبي اوي كباز دكا ورجاني شقامني وكي ايوه ديكن لكوبونا وكان ده او كوبونا ايكي استا ايوه ديكن ايه چي ما كردوه
بنمونه بعضی که خمی پست و خمی امتیاز و نازم چیانه ولی آنن نک خمی پستی چی مانه خمی خالق خمی همه او کامل اسلامی کردن دوید یعنی ولی نگر یعنی اگر رجع دعبش کن سطاسات هیچ غیری بر جوندی خالقیش مان لو بابت آنیا نسر و که کبریم دکه او ونیه یعنی اگر ناو پارلمان بیو آنها و به تقسیمات دیاره نم فعالیتش مانی است با سرکاتی که رفته بودن بی نیمانه تا امداقه. هنی وکو چهار لعنه کج بیتان لعنه کرد تو؟ وکو چهار لعنه کج هیچ رکاوتی نیک مانیه ما لودا ولی ما است جاری باشه که لشیو هزا که شیو هزا که اگر بود ایجاد تو باشه فعالیت راه. زور باشه. زور باشه. اگر بین سر. اون سوال موقف کی کامل اسلامی کردستان به زیادتر بنرخیان ریه چونکه هیچ مان لو قضیانیه یعنی هیچ هیچی نیکمان غیری بر جوندی خالکو غیری پابند من به آساآو رزگرتن لی آساآو رزگرتن لی ماو دیاری کراو کن هیچ معنی او هیچ دیجاتی کش من لگل کسانیه ولی من اشکیه ملاتا یعنی هر وابی هر واب وضع کبر وابره و خال تحملی نیه خال که هیچی پی نکرا خوالات که جیالی و آره یعنی پیداوار درنزامی و قیران سرکاتی خال کوز ذکات والله جاد یعنی هکاری که زور باش. اگر بین سرایی که یکی لو برای امر رو کوبنوی راجن نکنه لدوشم میدهد و پنت لعنه که. یعنی بدیاری کرای با خالق بزنی. مثلاً کی نو راجن نی که اسپش خریان کدوم یارمتی درنین با گفتوگو. یارمتی درنین یعنی یارمتی درنین با گفتوگو. لام رویم پیام ملاو کرد تو. در خالقیش همون راجن. زور باش. این خالتی که خالتی که لبرام بر اوی که تو بعض لگندلی دکهی، بعض ملفین اد دکهی، بعض لشفافیت دکهی و داکوکی لسرد دادگری دکهی. اما نه لعنت به جنیویتی دکه، به تشریتی دکه دیت. اول جای اوی به همان اسلوب جواب داده و رونکر نبود و راسته کانی خوب خاطر رو دیت تشریر دکه، کتاب لسر سرک دکه اندرکه. ناآزرندنی اندکا ولی یعنی با فتوشو رسمی پارلمانتران آو دکتری آوانا شتی موضوعینین بلام اما امرو پاشو اندیگلیلیکرا اویلی پیابو که دو بریاره کم پیاما کدرچه و دوم لای که اگ دکتر فؤاد میواندارتی زور باشه بلام ایو گلیلیکرا نکد برونو اللہ تلویزیونی پارتی فرمی و ل رادیو پارتی بعض ل مثلا پارلمانتاری گلی لکرا و باسی کارسورانش کرا چون باسی کرا ل ناکوبونو کده اتیم در انجام خیلی بود تو نبی بچینی یعنی تو تماشا که تو گلی یکی باشته که کی دعای در انجام خیلی دور زده بی وانی امن دعوتان کت که امن ناتوانم ناآزرندن رابی ناتوانم کار حکیم پیش اوی پیش جوی پیش اوی او دوبریاره بدن بازو کم. گرینگوی ایم او که کامل اسلامی کردن تا تو آنامانه به دفاع لکادرو سرکردو امیرو و حزبکی خوانده که. بلام بدنگ نبودن یست خلق با پارلمانتاری و دل تیرورز با نه خلق با پارلمانتاری ما علی بیور و خلق پارلمانتاری ما علیه براسی کامل اسلامی کردستان لام بابته حلقیسته کی نشتمانیانه نه کس باور بو نه کس یعنی اینا بله ما و حلقی رد فعله نه آن پیوندی به سرکاتی ریم و رد فعله طبعا یعنی پرسه که پیوندی بو هیا بله امتحان خلا کن وسایلی تریشی تو بیگری تبر، باز باب زاینم دو وسایل چیلی ده، یعنی هم دو برایاره چیلی ده، امید دکه اون نمینه، او خدمت نکه، او خدمت با پروسی گفتگو کرد نکه. از کمیته خود. خلام دادتر خود دادگاهی و محکمهای و وسایلی ترهای و ایمش ک دمان نکرد و تو لبر بر جوانی و پاراستنی گفتگو کن. حتما اگر ناچار کرین امش قصه خوام زور بس بلا ما کو میدیا که خودتن میدیای کامل اسلامی ایوه دوخی میدیای تنی امرتی در بابا کابونه اکن امن اونده چاو دیریم کرده اونده پرسیوم او و هر تیبینی کشمانه بیه و بر رو بریاله
بله اول تی بی بلند پیتانه گشت تو لاین کنگلیان ل میڈیا یه وکر دبی. ایم بر دوام و شخصی ما مصاحبه بپیرو انجمنی سیاسی و پارلمانتاران با سرکردایت کن و ملاحظه معنی تی بی نی معنی و پی معنوتون. با. لمس نوری اقصد کن و حتما یک چکه ما ایم کاتی دلیل به همه تو آنامان داکوچی ل سرکردکان معنی کن ل پارلمانتاران معنی کن دبی او حقیقتش بلین که هر سونور بزندن یک تشکر کردن ببرم بر ناظراندن، یعنی بچه او قلبه حتما یه ماوش قبول نکن و او برای یعنی خومن یعنی او خشکانی خومن عقدار دکین و تبینی آن دینی. زور باش. و دبی همون لعک بر پرسیاره نه معامله بکار. ولی هم یعنی باسی ملفی نوتو خصنا روی راسته کن پارلمانتاری که لگل برآورد نگری لگل ناوزراندن و تشیری سروی کی فرکسیونه برانبر با سرکدی حزب زور باش اگر بین سر او پروژه تاکسازیه بعد که اما پروژه یا خود چی اوی که او آمده تن کردوه لکومونوی مثلا سیشمه رابردو آمده امرو بفرمیده تن با پارتی نخیر با چی پیتنه ده؟ پیمانو تن لبرو مکتمل نبو تواو نبو پیوشمان بزنیاری زیادری فرکسیونه کنه و اندامان من لجنه مالی این چهار لاینه که راپورتی که آماده کرد و راپورت دو بستر فراسیونه کن ببینن و دو حتی دو حزب سیاسی کنش ببینن چون که اما لگفتگوی سیاسی ها پیش کشی لانی برام بریده کن اما نایو بینین پروژه یا نایو بینین چی؟ کمولت اوی که هم رو بینیم هم برازی تیکاله یکه هندی که بنمایه هندی که مرجه هم دیگه پروژه چاک سازیه. بله. بدیاری که باز لوده کرد که پروژه که لدخال پیدا یعنی بدیاری که خال سری کی کنی؟ آو پروژه چی؟ مثلا دستور. چون دستور بودن. دستور اوه که ایم اوه رک دکه اون لسری بیخینه دستور او رسوب خریت راپرسی او دستور چی تر دو آخره. دعوتان کرد و که بزنی کد بخریت راپرسی او. دعای که اون دعای من کرد و ولی که تو لیم پرسی او دخاله چیه؟ بله. اوه که لخال سری کی کنه؟ ای خال کنی تر اگر خال سری. ملفی نوتا. شفافیت لە مەلەفی نەوتا نێشتنی ئاسەواری دوو ئیدارەیە لە هەرێمی کوردستانە چاکسازی لە بواری موچە و قەیرانی دارایی و بژێوی خەڵک و تەعدیلی یاسای هەڵبژاردنەکانە و خاڵێکی تر کە ئێمە بەڕاستی زۆر وەکو کۆمەڵ داکۆکیمان لێکرد ئەویشەوەیە چارەسەری بنەڕەتی بۆ کێشەی گەنج و وەبەرگرتن لەو لێشاوی کۆچکردنی کە ئێستا گەنج بەرە وڵاتان ئەوە لە چوارچێوەی پرۆژەکەش دەهایە مەسەلەی کۆچی گەنجان و چارەسەر بۆ دۆزینەوەی ایم خصومانه برنیو او اوی که حتما دوست شو الله نکه دانشی مسیعی بکن و پش بستن با زنیارانی که پارلمانتاران به تعبیر لجنه دارایی پیمانه دارن. بله که یه پروژه که تن تواده کنی یعنی یه پروژه بدیاری کرایی دیدن به پارتی بوی که کاری لسر بکری. ملی اتصال این بر دوام دکری لگر او روزی که کد بینه وششی ده تسلیمی پارتی بکن. تشکیلات باز زن جوابی پارتی چیه؟ چون که جواب که پارتی نگهین نتیجه او پروژهش تقدیم نگریب کرد. بله. الان پیدوه عملی جیب جکرنی پروژه تاکسازی لکروسانه چون که پیشتر جیوا مثلا که اپوزیون پروژه تنده به پارتی و لکابینی اجبار تنده تاکسازی کرد. تقدیم یکین پیشکشی تقدیم یکین پیشکشی یکین فشار یکین وانیا تاگاتا وی که نازن و حزب کان نازن یعنی دکلی لسر و بیر لو که تو يعني تاكي لحكمة تابي مثلا او كومالا بدائلا او كبيري لنا كينوا ايش دوشتا يكم شري نيوخونا كين دوم او اداريش كبروالة يكي قلتوا برجستين كين بكين دو اداري تواوانا او اما او دوشتا لقلينين اقل نا اسائل لهم ولاتك قيراني للبناء قيراني سروكادي چنك هيا وانيا يعني اسائية ام صراع سياسي اسائية بله يعني دواتر خلص زرر من دیل دکا بلام خو نایش کرد تو لبروی لعنک پیدا گیری دکا توش هر تسلیم ببیوار هر تنزول بکنی بلا اوش نکرد تا ایسا زیادر ایو تنزول تن نوان دویان پارتی ویلا مفاوضات ها مفاوضات بسی اسلوب مفاوضات ها چونه یعنی اسلوب اکیان که پارتی گرتو تبر شوه اوی ایو دیو بیچست بینه او فنی مفاوضاتی پارتی اما ایگر تو تبا اما امیتر به طبع دوائی اوی دو بجارده که تقدیم کراوا اما پیم وای گفتگوی چوار لای نکن ورگرتنو
پێدانە. وەتە تۆشتێرە دێشت بە دەست بێنی بۆ بشکێن دێشت بێتە بەرامبرەکەت وەتە ئەخز و عتایە. زۆر باشە فەنیمەڵاتەکەی کە چوار لاێ دەکەین پارتیش وردۆر دەبێتە سەرەوەی کە لەسەر سلوین فاوزات ڕێکەوین کە ئەم فاوزات ئێماخذ و عتابێ تەنەزول لە هەندێ بیر و بۆچون بکەین و بەرامبرەکەش تەنەزول بکات تاکو پێک بین. زۆر باش ئێستا ئەوکارم پێوتتم لە نوترین لێدواندا وتەبێژی فەرمی پارتی ڕایگەند و ئەوان لەگەڵەوەدان کە سەرۆک بەتاوی دەستەڵاتەکان بەردەوا بێت و لەلایەن خەڵکی شۆ هەڵبژێرێت ئێستا و لێدوانێکی داوە بۆ ڕاگەانەکە تۆ خوێنەوت بۆمە چی؟ خۆی هەر پێشەوەی بڕۆین زانیمان پارتی دیموکراتی کوردستان ئەم دوو بژاردەیە تێڵکێشەکە ناو خەڵکە لە بژێرێ لەگەڵ دەسەڵاتەکانی پەرلەمانەکە بەڵام ئەو توێ ینی پێم وایە لێدوانێکی پێشوەختە دەبووتە بێژی پارتی دیموکراتی کوردستان نازانم ئەو فەرمیە بەڵەوە دەبوو وان کۆبنەوە بکەن ئەخر زۆر جاوتە بێژانە زۆریان بۆ دێنیە لام لێدوانە دەن وێ دەکەم زام شخصی وتەبێژەکە فەرمیە ومێت دەکەم وتەکانی فەرمی نەبن پێداوتەکانی فەرمیینیانێت دەکەم دایمەن تۆ دەبێ ومێدی خێر بخی و نیە بە بەرامبرەکە بەڵام لەگەڵ وێت دەکەم ئەو بە ڕێزە وتەکانی فەرمی نەبن خۆی فەرمیە بەسەر بەڵام بژادەی دیکەی ئەوی کە پارتی ئەگەر ڕازی نەبێ بۆەوەی کە ئەو دوو بژاردەیەوە ئەوەی کە لە پەرلەمە هەڵبژێر دەستەڵاتی زیاتر بەوەی کە لە ناوخەڵک دەستەڵاتی پرۆتۆکۆلیە بژادەی سێمتان هەیە بۆ پارتیان نیتان هەمان بۆ تەسلیممانە کرد یعنی کۆتا بژاردە چیە مەسەرە کۆتاوە لەو دوانەیە ئەخر چی ێستا بۆنم منەگە دۆخی کوردستان وەستایانی لە لەگەڵ ناکە تۆ لێمە پرسیپرسی مەسەر ئەگەر ئەو دوو بژاردەیە مەسەر کۆبوونەوەکان تاوە کۆتیان دێت ئەو دوو بژادەیە قبولنەکە بژادەی سێم نییە نازانم کۆنی ئەوان من نازانم جوابیان چیە بێ مەسەر وەکو ئەگەرێکە گردای تۆ مامەڵە لەگەڵ لێدوانی وتەبێژ و من مامەڵە لەگەڵ لێدوانی وتەبێژ ناکەم لێدوانی وتەبێژ مامەڵە لەگەڵ واقعکەم بەڵام وەکو ئەگەرێکە گردایبنی فشار بێ ینی فشار بێ بۆ سەر چوارلایەنەکە و لێدوان زۆر باشە بەڵام ئەوی بەڕێز باسێکێکی لەو شێوازانی کە پارتی دەگرێتە بەرەوەی کە لە مفۆزا دەوێت ڕای خۆی بسەپێنێ ئەمەی بۆرسێتە سەر خۆی قەناعەتێک لای پارتی هەیە کە دایمەشتی بۆ چۆتە سەر بەڵام ئەم جارە بۆیسی سەر لەو دە کورسە هەر شتێک خێر بێ بۆ جەماوەی کوردستان بابووی بچێتە سەر هەر شتێکیش کە خێری پێوەنە بێ بۆ خەڵکی کوردستان دەبێ ئەو خەڵکەڵێت داواکارەکانی ئەوان خێری پێوێ بۆ خەڵکی کوردستان ئەوی کلێرە خوێنرێتەوە من ڕێز لە بۆچوونی بەرامبەرەکەم ئەگرم ئەو بۆچوونێکی بۆچوونێکە یعنی لە یاسایە چۆن دەبێ خاوەن مەذهبەکان لە فقها ڕێز لە ڕای بەرامبەرەکانیان بگرن و نیە لە فقی قانونیشە حەقەتەن ینی تۆ دەبێ ڕێز لە ڕای بەرامبەرەکەت بگری بە دەبینی لەو ١٩٠ وڵاتەی دنیادا دوڵاتێکی وایە و نیە ئەمڕۆوان دەیانوت نمونەیەکمان بۆ بێنن کە سەرۆک لە نێو پەرلەمان هەڵبژێرێ و دەسەڵاتیشی نەبێ و مساالەیش بکرێ ئێمە دەستوری عێراقیمان بۆ هێنان کە نیوەی پەرلەمانتارانی عێراق دەتوانن ینی داوایەکی مسەبب هۆکارەکان بنووسن داوای سەرۆک کۆمار بکەن و بێتە پەرلەمان و مساالەی بکەن یەکسەری بە عێراق نمونەمان بۆ هێنانەوە زۆر باشە بەڵام ئەوی کە زۆر جا پێشتر باسیێکرا سیستەمی سیاسی هەرێمی کوردستان نابێت پێچەوانی عێراق بێت ئەم بژاردانە ئێوە واناکات ئەمە سیستەمی هەرێمی کوردستان پێچەوانی عێراق بێت نا تۆڵی نیزامی پەرلەمانی جێی دەبێتەوە جێگای دەبێتەوە جێگای دەبێتەوە بەڵام زۆر باشە دەمەوێت باس لە ئەوەش بکەین کە مەسلەی ئەوی کە پێشتر ئەندامانی وەفد باس دەوەکەن کە دەمەوێت بەڕاشکاوی پێم بڵێن لەڵێن خواستی پارتی ئەوەیە کە بارزانی دە ساڵی دیکە لە پۆستەکەی بمێنێتەوە ئەوان بە فەرمی بێەوە ڕاگەیاندووە بە فەرمی نەخێر لە کۆبوونەوەکاندا ینی داواکارێکی وا بۆ ٢٠٠٥ بارزانی تا ٢٠٠٥ سەرۆک بێت خۆی ینی ئاسایی پارتی قەنەعەت و خواستی وابێ کە تا ینی تا کۆتا ژیانی بە ڕێز کاک مەسوود کاک مەسوود سەرۆک بێ ینیوەێکی حزبەکەیە خواستیان ئەوە هەبووە لە کۆبوونەوەکاندا دەریان نەبڕیوە لەبەر ئێمە دەرفەت ینی ئەو گفتوگویانەمان لە شخصانە دوور گرتووە
بۆیە کاتێک یاساکانیش یان بژاردەکان یەکلا دەکەینەوە ئەو کات حەقەتەن لایەنە پەیوەندیدارەکان بەرپرسن لەوەی کەوە دەبێت یاسا پێشەل نەکرێت زۆر باش بۆ نمونە تۆ ئەگەر لە ناو خەڵک بوو کۆمیسیۆنێکت هەیە ئەو کۆمیسیۆنە مەرج هەیە بۆ سەرۆکی هەرێمانیە بە پێی یاسا کارپێکراوەکان دەبێت مامەڵە لەگەڵ شەخسەکانە بکە بەڵ زۆر باشە مەرج نییە ینی هەر لە گفتوگوی ئێمەدا باسی شەخص بکرێت زۆر باشە بەڵام کاتێک کە دەرفە دەکرێتەوە بۆ هەڵبژاردن دەبێت تۆ ئەگەر یاساتە بێ ڕێگر بێت کاری پێ بکرێت بەڵ بەڵام کوی ئێستا قەیرانەکە لەسەرەوەی کە مەسەرن ئەگەڵ هەڵبژاردنی پێش وەختیش بەڕێوە بچێت بارزانی بە پێی یاسا بازوەکەی خۆی مافی خۆڵبژاردنەوەی نیە یانی ئەمەش گرفتێک دوای دروست ناکە مەسەلەن چۆن تەعامول لەگەڵ ئەم دۆخە دەکرێت ئیتر دەبێت ئەو دام و دەستگانەی کە بەرپرسیاردی هەڵبژاردنیان دەکەوێتە سەر دەستەیە کۆمیسیۆنە دەستەیەکی تەمیزیە هەر کەسێکە دەبێت کار بە یاسا بکە زۆر باشە ئەوەی کە بەڕێز پێشتر وتت ئەوە لایەنەکە مەسەلەن قەیرانی سەرۆکایەتی دروست کردووە بەڵام یانی کێ ئەو قەیرانەی گواستووتەوە ناو حکومەت ئێستا حکومەت مەسەلەن دوای نزیک بە سێ مانگ کۆبەوە ئێستا پەرلەمان دەڵێ هەوڵ هەیە بۆ ئیفلیسکردنی پەرلەمان نێمە کارێکی خراپ نییە قەیرانی سەرۆکایەتی پەرلەمان ئیفلیس بووە ینی بە هەوڵی چی ینی چۆن ئیفلیس بووە قۆناغی تەشریعمانەیەوە نییە مەسەلەن دام پرۆژە ئاسا دەنووسن دوای ئەو پرۆژە ئاسا سەرۆکاتی خاتە جەدوەلەوە دوای ئەوەی خاتە جەدوەلەوە خوێندنەوە یەکەمی بۆ کرێ ئیجا سەرۆکایەتی پەرلەمان هیداتە لیژانەکان لیژانەکان راپۆرتی لەسەر نووسن هێننۆ پەرلەمان لە جەرسی پەرلەمانە مادە مادە نیقاشەکرێ دواتر مادە مادە تەسویت دەکرێ و پاشان کۆی یاساکە خرێتە دەنگدانەوە دەنگی پەرلەمانیە ناینێری بۆ سەرۆکێرم ئێستاس لای پەرلەمان و لای سەرۆکایەتی پەرلەمان سەرۆکی هەرێم هەیە هاتام قۆناغا فەراغە هاتا پەرلەمان ناتوانێت یاسا دەرکا بەڵ ئیفلیس بووە بە سەبارەت بەوەی کە مەسەلەن حکومەتیش بۆچی حکومەت و پەرلەمان بەوەی قەیرانەوە مەسەلەن ئیفلیس بکرێن ئەمەی پەرلەمان ئەوەیە من شێوە یاسایەکەیت پێڵێم بۆی خەڵک بزانێ ئەوە پەرلەمان پێویست ناکا بڵێ هەوڵەیە بۆ ئیفلیسکردنی ئیفلیس بووە ینی لەبەرەوە بۆ چکە دوو ڕۆڵە بینی پەرلەمان ڕۆڵی تەشریع ڕۆڵی ڕقابی ڕقابەکەش یاساکانی مزارەکەن ئەگەر دەربچێنرێ بۆ بازەکەی کە سەرۆکی پەرلەمانکەکان دەگرێت س خۆیان یاساکانی مزارەکە تا شەز ڕۆژیکە ناخۆ سەرۆکی پەرلەمان بە مەهامی سەرۆکی هەرێمان لە ساڵ هەرکو دەستەڵاتەکانی مەسەلەن سەرۆکی پەرلەمان ڕای نەگەیاندووە کە بە مەهامی سەرۆکی هەرێم ئەی سەبارەت بە حکومت یعنی ئەمە کارێکی خراپ نییە کە مەسەلەن قەیرانی سەرۆکایەتی لەوێ بیگوازی بۆ ناو حکومەت و پەرلەمانی تەشکیلی حکومەت ئەوەیە لەو قەیرانانە تووشی ئەوە دێکە باوایە بەڵ تشکیلەکەی وایە چوار لایەنەکە بیریان لە کشانەوە لە حکومەت نەکرد بە تا ئێستا باسمان نەکردووە بەڵام لە ئیتانیە لە ئەوەی کە حکومەت مەسەلەن حکومەت ببەسترێتەوە بە قەیرانی سەرۆکایەتی هەرێمەوە تۆمانەوە گلەیە و گلێش کراوە زۆر باشە ئەگەر دوا پرسیارم سەبارەت بە مەسەلەی وڵاتانی ئیقلیم بێت باز لەوە دەکرێت کە ئێستا وڵاتانی هەمیشە هێزە سیاسیەکان ڕێک ناکەم لە ناو خۆیان پێویستیان بە وڵاتانی ئیقلیمە دەمێت دوایین فشاری فشارێت دوایین فشار بۆ سەر لایەنەکان هیچ فشاری هەست پێ ناکەین و هیچ وڵاتێ بە هیچ دایەکە فشاری نەکردووە و ئەو دەنگۆی ئەیبووئێران لە پشتێم چوار لایەنەیە ئەوش نەما بۆ ئەی چۆنیانیکە ئێران و ئەمریکامان هەڵوێستیان هەیە لە سەرۆکایەتی هەرێم یەک هەڵوێستن مەوەستن هەردووگیان لەوەیە یەک هەڵوێستن لە دوو شتا لە چیە یەک پاراستنی ئەمنێتی منتیقە و کوردستان هەردووگیان تاکیدی لێ دەکەنەوە دوو ئەوە کێشەی خۆتانە خۆتتان بە تەبایی حەلی بکەن و سەر نەکێشێ بۆ گرفت و ئەوان لەوەی ئاوڕان زۆر باشە دو بەڵێ چکە پرۆپاگەندە دەکرێت مەسەن لە هەندێک شوێن هەندێک جێگا کە کۆمەڵە گۆڕانە ما یەکێتی ئەمە ئێران تەحریکیان دەکاوانە خۆ ئێرەوف ئێران هاتی بێ خەمجار پارتی بینیوە یەکەمجار پارتیان بینی و یەکەمجار پارتیان بینی و زیاتر پشتگی داواکارەکانی پارتیش دەکەن نا من ناڵێم دڵ پشتگی داواکارەکانی بەڵام پشتگی چوار لایەنەکەش ناکەن بەڵام قەتیش لایەمە نایانوتۆ دەستان خۆش بێ و وا بکەن و وەڵا کاتێتی و کاک و مەسعود نەبێوانە هیچ لەو باسانە نەبووە و دەکرێت ئەندێجار وەفدی شاتبێ لەسەر پێشنیار و داوای پارتی هاتبێ وەفدی ئێرانی سەر پێشنیازی پارتیات دەکرووسکرێ بەڵ ئەی ئەمریکاوانە ئەمریکا قنسولێتی هەیە لە خەتەوە یانێ
موجوده و ايش هر باش زور باش دواوت دواوت اگر شتك ما بكورتي لس متواصيه دكم و دس خوشتان لدكم و هموميت دكين كم قيراني يعني ام كومل قيراني كبروكي خلقي كرساني كرتوا كوتاي سپاس تکن. بالای لکوتایی دوباره دو سپاس با برز کاغ محمد حکیم سرکی وفده دانستان کاری کمال اسلامی. سپاسیش با هاوکارانم سپاس با ببینید رانی برز خواهتان لگفت.